سڵاوتان لێبێت بەڕێزانم، کاتتان باش، مانگی ڕەمەزانتان پیرۆز بێت. بە هیوام کەوا ئەم مانگە ببێتە مانگی خێر و خۆشی و بەرەکەت بۆ هەموو لایەک. بە هیوام کەوا مانگی ڕەمەزان ببێت بە هەوێنی ئاشتی و تەبایی لە هەمان کاتدا و گیانی هاوکاری کردن بۆ هەموو لایەک. من دالیام لە بەرنامەی ساباتی ڕەمەزان بە درێژایی مانگی ڕەمەزان ئێمە لەگەڵتانە بین. لەم بەرنامەیەدا هەوڵ دەدەین کەوا هەر ڕۆژە و سەردانی ماڵی خێزانێکی بەڕێز بکەین. ئێمە لە کاتی سەردانی کردن بۆ ماڵی ئەم خێزانانە هەوڵ دەدەین کەوا ئێمە زۆر زۆر خۆشحاڵ بین، بێگومان ئەگەر ئەوان میوانداری ئێمە قبوڵ بکەن، لە نزیکەوە بیان ناسین، بیان بینین و گفتوگۆ بکەین. ئەو کۆمپانیایانەی کەوا سپۆنسەری بەرنامەکەیان کردووە، لەلایەن ئەو کۆمپانیانەوە و خێرخوازانیش ئێمە دیاری پێشکەش بە خێزانەکان ئەکەین. لە هەمان کاتیشدا هەوڵ دەدەین کەوا دۆخ و باری گوزەرانی ئەوان بزانین و بەربانگیشیان بێگومان لەگەڵ ئەکەینەوە. دیارە ئێمە لەم بەرنامەیە هەوڵ ئەدەین سەرەڕای هەموو ئەوانەی کە باسم کرد، چ دۆخی تەندروستیان بێت، چ گوزەران و باری ژیانیان بێت، ئەگەر بێت و بە ڕادەیەکی کەمیش بێت ئێمە پیشانی بدەین یاخود بیزانین ئەوان بۆمانیان بۆمانی باس بکەن، چونکە ئێوەش وەکو بینەر و خێرخوازان تاوەکو بتوانن هەر کاتێک کە بیانەوێت هاوکاری بگەیەننە ئەو خێزانانەی کەوا ئێمە سەردانیان ئەکەین. ساباتی ڕەمەزان بەرنامەیەکی کەناڵی کەرکوکە و بە هاوکاری ژمارەیەکی بەرچاو لە کۆمپانیا و کەسایەتی خێرخوازی شارەکە بە درێژایی ڕۆژانی ڕەمەزان خەندە دەخاتە سەر لێوی ئەندامانی ئەو خێزانە بەڕێزانەی کە لەژێر باری هەژاریدان کە لەم مانگەدا لە هەموو کاتێکی دیکە زیاتر پێویستییان بە کەل و پەل و خواردەمەنی هەیە کە ئەرکی هەموومانە ئەگەر بە بچووکترین شێوە و شتیش بێت هاوکار و پشتیوانیان بین. ئەڵقەی ئەم جارەشمان لە بەرنامەی ساباتی ڕەمەزان دەچینە ماڵی کاک حوسێن کە لە ماوەی ڕابردوودا لە کاتی کارکردندا ئۆتۆمبێلێک دەیشێلێت و لەسەر شەقامەکە بە تەنیا بەجێی دێڵێت. لەو کاتەوە کاک حوسێن بە دەست ئێش و ئازارەوە دەناڵێنێت، بە تایبەت لە ئەژنۆکانی، چەند جارێک سەردانی پزیشکی کردووە، بەڵام داوای بڕە پارەیەکی زۆری لێکراوە کە لە توانایدا نییە دابینی بکات. کاک حوسێن و خێزانەکەی داواکارن پیاوچاکان و خێرخوازان لەم مانگی ڕەمەزانەدا ڕۆڵی خۆیان بگێڕن و ئاوڕیان لێ بدەنەوە بۆ ئەوەی لەم دۆخە سەختەی تێیدا دەژین ڕزگاریان بێت. سڵاوتان لێبێت خاتون، باشی؟ سڵاو، تەندروستیت باشە؟ باشیت؟ هەر باش بی، زۆر سپاس دەکەم، بژیت، مەمنون، زۆر سپاس. خاتون گیان ڕەمەزان پیرۆز بێت. خۆش بی لە توش پیرۆز بی یاڕەبی ئینشاڵڵا ببێتە مانگی خێر و بەرەکەت. زۆر دەست خۆشیتان لێ ئەکەم مەرحەبا بەخێراتن کەناڵەکەتان ئەکەم زۆر سوپاستان ئەکەم بۆ ئەو یارمەتیە بۆم ئەنێرن خوا جزای خێرتان بدە یاڕەبی. سپاست دەکەم زۆر مەمنون. ئیشەڵا خوا خێر و بەرەکەت بەسەردان بباری ئەو کەسە خێر بە من ئەکا ڕەبی خێری بنوسی ئیشەڵا خوا جزای خێری دا ماڵی ئاوا بی سوپاستان ئەکەم یاڕەبی نمونەتان زۆر بی ئیشەڵا. زۆر سوپاس مادەم بە هانای ئێمەوە هاتن. زۆر سوپاس خوا لێتان ڕازی بی یاڕەبی ئەونە من لە ئێوە ڕازیم خوا و پێغەمبەرتان لێ ڕازی بی. سوپاست دەکەم خاتوون. ئێمە لە بەرنامەی ساباتی ڕەمەزانەوە لەگەڵتان بین لە کەناڵی کەرکوکەوە. من دالیام پێشکەشکاری بەرنامەکە لەگەڵ ستافەکەمان هەوڵەدەین کەوا ئەمڕۆ لەگەڵ ئێوە بین، هەم ڕۆژێکی خۆش هەم ڕۆژێکی تایبەت و جیاوازتر لە ڕۆژەکانی تر لەگەڵ ئێوەیا بین. پێم خۆشە جەنابت ناو چییە؟ بەدریە ئەحمەد. خاتوو بەدریە چەند سەر خێزانن لە ماڵەوە؟ پێنج خێزانین، بووکەکەم و کوڕە بچکەکەم لەگەڵ من لەگەڵ دوو مناڵە و خۆم پیاوەکەم. هەمووتان لەم خانووە ئەژین؟ هەموومان لەم خانیە ئەژین. بژی ژیانمان زۆر خراپە. بەخوا کارتۆن خڕەکاتەوە 5000 بەدەستی ئەکەوی بە بانزین بیدا ماتۆر بە کرێ هاوردووە هی خۆمانیش نییە کرێی ماتۆرەکە بدا یا بیدا بە بانزین یا بیدا بە ئەوە. بژی ژیانمان زۆر خراپە. ئەروەڵا. باشە ئەی مانگی ڕەمەزان ئێوە کە ئەمڕۆ دووەم ڕۆژی مانگی ڕەمەزانە بە ڕۆژی وەڵا چۆن ئامادەکاریتان وەڵا ئامادەکاریم شتێ بشۆربا برنج بێ هەر شتێ بێ لێ ئەنەم پێ ئیدارە ئەکەم شوکرانەی خوای گەورە ئەکەم. باشە هاوسەرەکەت ماوە؟ هاوسەرەکەم ئەوە تانی تقریبا 9 مانگ ئەبێ سیارە لێدا لەسەر حەولیەکە. چەند کوڕ چۆن لێدا؟ سێ کوڕم هەیە و شەش کچ ئەوانە شویان کردووە لەگەڵ ماڵ خەسوون لە دەستیان یە شتێکم دەنێ ئا بووکە بچکەکەم لەگەڵمدایە. ئاوڵە گیان. باشە خاتوون ئێمە هەوڵەدەین کەوا ئەمڕۆ سەرەڕای ئەوەی کەوا کۆمەڵێک دیاریتان پێشکەشەکەین دواتریش بەربانگ کەینەوە بەیەکەوە هەم ئاگاداری دۆخ و گوزەرانی ئێوەش بین قساکەین و گفتوگۆی زیاترەکەین ئێستا ئێمە ئەمڕۆ کۆمەڵێک پێداویستیمان بۆ ئێوە هێناوە ئەیکەین بە دیاری بۆ ئێوە دواتریش پێداویستەکان ئەگەر هاوکارانم لەگەڵم بن دواتریش قسە ئەکەین باشە بەقوربان سپاست دەکەم چاوەکەم حەیاتەکەم. بەڵێ بەڕێزان بەردەوامن بین لەگەڵتان ئەوەی کەوا دەیبینن کۆمەڵێک پێداویستیە ئەمڕۆ لەلایەن کۆمپانیاکان کە سپۆنسەری بەرنامەی ساباتی ڕەمەزانیان کردووە لەلایەن کۆمەڵێک کەسانی خێرخوازەوە دابین کراوە بۆم خێزانە بەڕێزەی ئەمڕۆ ئەوەی کەوا دەیبینین پێکهاتووە لە سەلاجەیەک و تەلفیزیۆنێک لە هەمان کاتدا سەباغێک موبەڕیدەیەک شیرینی و دوو سەبەتەی خۆراک و بێگومان دواتریش دیاری تریشیان پێشکەشەکەین سوپاس بۆ کۆمپانیای بەرهەم و کۆمپانیای نەوەکانی کەرکوکی یەکگرتوو و سوپاس بۆ شیرینی ئەنتاب سوپاس بۆ تیمۆڵ بۆ کە سەبەتەیەکی خۆراکی پێشکەش بەم خێزانەی ئەمڕۆ کردووە لە هەمان کاتدا مؤسسة العراق الدولي للإغاثة والتنمية سوپاس بەوانیش کە ئەمڕۆ سەبەتەیەکی خۆراکی پێشکەش بە خێزانەکەی ئەمڕۆ کردووە خاتون ڕاچیە لەسەر پێداویستیەکان ئەوەی کەوا ئەمڕۆ ئێمە پێشکەشمان کردوون. زۆر سوپاستان ئەکەم دەستخۆشی کەنالەکەدان ئەکەم بەخێر بێن بەسەر چاو بان سەرم ئەو یارمەتیتان بۆ من هاوردوە یاڕەبی خوا جەزای خێرتان بدا خوا نمونەتان زۆر کە ئیشاڵڵا. زۆر سوپاست دەکەم ئەم پێداویستیانە ئێمە بە هیواین کەوا لە ماڵەکەتا ئەگەر کەمیش بێت بۆشاییەک پڕکاتەوە بتوانن سوودی لێ ببینن ان شاء اللە خێری لێ ئەبینن. ئیشاڵڵا خوا لێتان ڕازی بی یاڕەبی خوا جەزای خێرتان بدا. سوپاست دەکەم ئەم پێداویستیانەی کە ئەمڕۆ ئێمە بۆمان دابین کردوون هیچ کامیان لە ماڵەکەتانا نیە و پێویستان پێی بووە؟ وەڵا ئیستا وەکو غەسالێک لە ماڵەکەمان نیە جل بە دەست ئەشۆرم و حەسری ئەکەم تا هەفتەیە ئەو قۆڵمە هەڵناسێ ژانەکە دەستیشم وەخت خۆی شکاوە زۆر یەعنی ئەزیەتی ئەدەم هەویرەکەم شتێک ئەکەم ژانمەکە زۆر باشە بە هیواین کەوا خێری لێ ببینین ان شاء اللە دەستی کۆمپانیاکانیش خۆش بێت نمونەیان زۆر بێت یاڕەبی نمونەیان زۆر بی و خوا لیان ڕازی بی خوا جزای خێریان بدا ان شاء اللە سپاس دەکەم ئەروڵا زۆر مەمنونم. بەڕێزان دوای ئەوەی کەوا ئەم خێزانە بەڕێزەمان لە نزیکەوە ناسی و میوانداری ئێمەیان قبوڵ کرد و گفتوگۆمان کرد و دۆخ و گوزەرانی ئەوانمان بینی بێگومان ئێمە ئەمڕۆ کۆمەڵێک دیاریمان پێشکەش کردن چاوەڕێ ئەکەین چەند کاتژمێرێکی ماوە بۆ کاتی بەربانگ و پێکەوە لەگەڵم خێزانەیە بەربانگەکەینەوە. بەڵێ بەڕێزان بەردەوام ئەبین لەگەڵتانە لە بەرنامەکەمان ئەمڕۆ کاتێکی کەمی ماوە بۆ بەربانگ پێم خۆشە کەوا پێش بەربانگ گفتوگۆیەک لەگەڵ خاتوون و هەم مامەش بکەم وا دیارە کەوا تەندروستی زۆر باش نییە کاک حوسێن. ناوەکەت کاک حوسێن وانیە؟ ڕاستم وت باشە ڕەمەزانت پیرۆز بێت بە هیوام کەوا زۆر زۆر باش بیت پێم خۆشە مایکەکە با بەدەستەوە بێ قسەمان بۆ بکە تەندروستی چۆنە باشیت؟ وەڵا الحمدللە وەڵا بە تەمای خوا. باشە ئەبینم کەوا تەندروستیت باش نیە چیتە بە چی ئاوات لێ هاتووە؟ وەڵا سەیارە لێم دا لە حەولیەکە لە چوار لاوە حەوزم شکاوە و ئەم قاچەکەشم لە ئەژنۆوە شکاوە. چەنێکە بێ سەیارە لێتی دا؟ وەڵا سەیارە لێمی دا چووم قۆجیم قڕە کردەوە سەیارە لە ماتۆرەکەمی دا فەڕەمی دا و بەجێمی هێشت. باشە ئەی چوویتە بۆ دکتۆر؟ چووم بۆ دکتۆر دکتۆر ئەوە ئیشاعەم کرد ئەوەم کرد شکاوە. لێرە هیچیان بۆم نەکرد چوومە هەولێر لە هەولێرش وتیان 2 ملیۆن پلاتینت بۆ ئەکەین ئیمکانیەتم نەبوو بیکەم. هەر ئاوا ماوەتەوە ئاوا هێشتۆتەوە چارەسەرت نەکردووە؟ ئاسنم بەستاوە لەسەر. ئازاری هەیە قاچت؟ ئەرێ وەڵا ئازاری هەیە. ئەرێ وەڵا ئازاری هەیە. باشە دەی سەلامەت بی. درێژی کەم. باشە. ئەوە باشە ئەگەر نا ئازاری هەیە. باشە هەر سەلامەت بی ان شاء اللە. لەگەڵ ڕەمەزان چۆنی دۆخ و گوزەرانتان چۆنە؟ وەڵا الحمدللە لەگەڵ ئێوەیە ڕەمەزانیش پیرۆز بی لە حەمووتان. سپاست دەکەم. دوای من بە ڕۆژینە و. باشە ئێستا هیچ کار ناکەی لە ماڵەوە دانیشتووی ئەی پێشتر کاری چیت ئەکرد؟ وەڵا پێشتر ناڵێم قۆدیم خڕە کردەوە مقەبام خڕە کردەوە حەماڵیم ئەکرد. باشە گوزەرانتان چۆن بوو ئەو کات؟ ئێستا وەڵا ئێستا ئیش ئەوە نۆ مانگە کەوتوومە. باشە ئەو کات گوزەرانتان باش بوو پێش ئەوەی کە سەیارە لێ بکەن لە ماڵەوە بی؟ پێشان باش بوو ڕۆژانە بزیوژیانم دەرەکرد. ڕعایەشم کرد ڕعایەشم بۆ دەرنەچوو. دەرنەچووە. نەوەڵا وەتا وەرەقەکەیە. باشە. ناوم دەرنەچوو نەهات. زۆر چاکە. وتت چوویتە بۆ هەولێر 2 ملیۆنی پێویستە کەوا چارەسەری بکەن بۆ قاچت. باشە بە هیوام کەوا هەر باش بیت تەندروستیت باش بێت سوپاست دەکەم. با لەگەڵ خاتوونیش کەمێک قسە بکەین. خاتوون. ئێوە چۆنن دۆخ و گوزەرانتان چۆنە یانی مایکەکەم لێ وەرگریت فەرموو دۆخ و گوزرانمان چۆن بژێویتان دابینەکەن ئێستا؟ بەخوا بژی ژیانمان خراپە بە پانزە 20 ڕۆژ قلێ تەماتە بە چاو نابینم پەتاتەیەک نابینم بە چاو پیازیک نابینم چونکە ئەمکانیەتمان نییە مەعاشمان نییە هیچ شتێکمان نییە. کێ هاوکاریتان خوای گەورەیە ژنێکە ماڵیان ئەوتە لەو سەرە ئێوارە ئاشی بۆم هاوردووە ئەوە کاتی ڕەمەزان بی ئاشم بۆ دێنێ بۆ بەربانگ مەبەست ئێوارە وابزانم وتت زۆر باشە وتت سێ کوڕم هەیە وانیە؟ سێ کوڕم هەیە لەگەڵ شەش کچ هاوکاریتان ئەکەن کوڕەکان؟ نەوەڵا هاوکاریم ناکەن. هەر بەشی ماڵی خۆیان. ناوەڵا هیچم نادەنێ. ئەوانیش. وەکو ئەوە بژی ژیان خۆیان بەڕێوە ئەبەن ئەوە نیە لەسەریان زیاد بی بدەنە من. ئاوەڵا. باشە ئەی ئێستا دوای ئەوەی کەوا کاکە سیارە لێی دا و تەندروستی خراپە کێ بژێوی ژیانتان بۆ دابین وەڵا بژی ژیانمان ناڵێم ئەو کوڕە بیچکەکەم لەگەڵمە ئەڕوا کارتۆن خڕەکاتەوە 4000 بی 5000 بی ئەیتێرتەوە 2000 بانزین ئەکاتە ناو ماتۆڕە ماتۆڕە بە کرێ هاوردووە ئێ هەر بەوە ئیدارە ئەکەین. باشە پێشتر گوزەرانتان باشتر بوو لە پێشتر باشتر بووین یەعنی قۆدی خڕ کردەوە تەنەکە هین ڕۆن قا ئەوە قوتی ئاو تەماتە قوتی بپسی خڕەو کرد بەڵێ. یەعنی باشتر بوو هەر چۆن بوو ژیانمان بەڕێوە چوو بەس ئیسە زۆر وەزعمان خراپە ئاوڵە زۆر زۆر. دەی باش بن ان شاءاللە دڵخۆش ئەتان بینم ئەمڕۆ بەرو کاتی بەربانگ ئەچین بێگومان ئێمە خوانەکەتان بەدڵە. سپاستان دەکەم ماڵتان ئاوا بی خوا جزای خێرتان بدە یاڕەبی خوا لێتان ڕازی بی من زۆر سپاستان دەکەم. خواردنەکەتان بەدڵە؟ بەدڵمانە عەیبی نیە خوا بێ بەشتان نەکا یاڕەبی خوا جزای خێرتان بدە ان شاء اللە. خواردن زیاتر چ خواردنێک لێنەی حەزت بە چ خواردنێکە خۆت؟ وەڵا خواردن خۆی ئەگەر پارەت هەبی هەموو جاری مامری لێنەی برێت گۆشتی لێ بنەی وەڵاهی ئەوەمان لە دەست نیە. نەوەڵا ئەگەر جومعانە بنێ خەڵک ئەچێ بەخوا یەعنی سفرە ڕائەخا خێر خوا دروستەکا ئەمن نەوەڵا سفرە ڕاخەم یا شۆربای نیسک لێ ئەنەم خوا نەیبڕی یا شۆربای برنج سپی لێ ئەنەم خوا نەیبڕی یا زۆر چاکە باشە مامە گیان تۆ زیاتر حەزت بە چ خواردنێکە؟ وەڵا هەر خواردنێ خوا چی قسمەت بکا هەر ئەوەیە. خاتوون خواردنەکانی خۆشە کە لێ ئەنێت؟ بەڵێ عەیبی نیە. ئێ زۆر چاکە. بە خۆشم جاران خواردنیشم دروست ئەکرد بە خۆم تەباخم. تۆش خواردن دروست ئەکەی؟ چ خواردنێکت زۆر خۆشە؟ وەڵا هەر خواردنێک بڵێی. هەر خواردنێک دروست ئەکەی. کام خواردنەت زۆر زۆر بەتامە؟ وەڵا. کامەی بڵێ دۆڵمە ئەڵێی کفتە ئەڵێی کوبە ئەڵێی. باشە زۆر چاکە دەستەکانت خۆش بێ سوپاستانەکەم دەستان خۆش بێت من زۆر زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لەگەڵ ئێوە بە هیوام کەوا سفرەتان هەمیشە ڕازاوە بێت ماڵتان هەمیشە ئاوەدان بێت زۆر سوپاس کە میوانداریەکەی ئێمەتان قبوڵ کرد سوپاس دەکەم هیچ پەیامێکتان هەیە مامە گیان لە کۆتایی پێمان بڵێن یان داواکاریەکتان هەبێ لە خێرخوازان فەرموو. ماڵتان ئاوا بێ و ماڵ ئەو کەسەی ئاوا بێ کە یارمەتی فەقیر و هەژاران بدا. زۆر سوپاس دەکەم. زۆر زۆر مەمنونین. زۆر سوپاس دەکەم. خاتوون گیان تۆ گەر داواکاریەکتان هەبێ لە خێرخوازان پەیامی کۆتاییت قسەیەکت هەبێت بۆمان بکەیت. وەڵا بار کۆتاییم ئەوەیە ئەگەر لە دەستانا هات غەسالەیەکم بۆ بێنن. باشە وەکو ئەو هاوکاری چۆن هاوکاریم بکەن خوا هاوکاریتان بکا ئیشاڵڵا نمونەتان زۆر بی خوا لێتان ڕازی بی یاڕەبی خوا جەزای خێرتان بدا زۆر سوپاستان دەکەم زۆر خۆشحاڵم بۆ کەناڵەگەدان دەستخۆشیتان لێ ئەکەم بۆ کەناڵەگەتان دەستی ئێوەش خۆش بێت سوپاستان ئەکەم کە میوانداری ئێمەتان قبوڵ کرد دەستان خۆش بێت. خاتوون گیان ئێمە جگە لەو دیاریانەی کە ئەمڕۆ پێشکەشمان کردن دیاری ترمان هەیە کە هی خێرخوازانە. ئەمە هی خێرخوازێکە بە هیوام کەوا سوودی لێ ببین ئەمەشیان دیاری عەلوەی نمونەیی کەرکوکە بە هیوام کەوا بۆ مانگی ڕەمەزانە بتوانن هیچ نەبێت پێداویستیەکی کەمیش بێت پێی پڕ بکەنەوە. زۆر سوپاس. یاڕەبی نمونەتان زۆر بێ خوا بێ بەشتان نەکا ئیشاڵڵا خوا ئێوە بۆ من بهێڵێ ئیشاڵڵا خوا جەزای خێرتان دا زۆر سوپاستان دەکەم. دەستان خۆش بێت زۆر سوپاستان ئەکەم. بەڕێزان زۆر سوپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون. دەستان خۆش بێ زۆر سوپاس سوپاس بۆ کۆمپانیای بەرهەم و کۆمپانیای نەوەکانی کەرکوکی یەکگرتوو سوپاس بۆ شیرینی عەنتاب و سوپاس بۆ تیمۆڵ و لە هەمان کاتدا سوپاس بۆ خێرخوازانەی کەوا هاوکارمان بوون سوپاس بۆ موئەسەسەی عراق الدول للإغاثة والتنمية بۆ ئەوانیش کە سەبەتەی خۆراکیان ئەمڕۆ بۆم خێزانە بەڕێزە ئامادە کرد و بە هیوام کەوا سفرە و خوانی هەموو لایەک هەمیشە ڕازاوە بێت و ماڵی هەموو لایەک هەمیشە ئاوەدان بێت سوپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون هەر شاد بن خواتان لەگەڵ.